دەردی دڵی خۆم جوملەیەکی بێنمە تەقریر، ئینس و مەلەک و جن و پەریت دێنمە گریان. بێ شک متحیر دەبێ دێوانە لە زنجیر، سەد عاقڵ و هوشیارە خەمە کێو و بیابان. لەو ڕۆژەوە هاتوومەتە ناو زومرەی ئینسان، نەمدیوە لە دەست گەردشی ئەم چەرخە مەسەڕڕەت. سەودازەدەی شیفتە و بێ سەر و سامان، وەک لالە لەسەر پەڕەی دڵ نوقتەی حەسرەت. یەک سانیە بێ غوسسە نەبوو باری دڵی من، ساتێ غەمی خۆم ساتێ غەمی گەردشی دنیا. یاڕەبی بە چی ئاوی درا داری دڵی من، وا کەیلە لەبا لەب لە غەما هەر وەکو مینا. بێ شوبهە سروشتی دڵی من قەترەی خوێنە، خوێنی دڵی حەسرەت زەدەیەکی دەسی گەردوون. ئاهێکی ستەمدیدەی مەزڵومی هەوێنە، وا مایل سەحرایە دایم وەکو مەجنوون. ئەی چەرخ لە گەڵ ناکەس ئەبینم کە ڕەفیقی. بۆ تیری جەفا سەد کەست کردۆتە نیشانە. بۆ بەعزێ ستەمپەروەر و بۆ بەعزێ شەفیقی. ببڕێتەوە لەم عالەمە بەس بگرە بەهانە. بەینێکە بە دەست تۆوە گرفتاری عەزابم. دەرد و غەمت هێند زۆرە دڵم خوێن ئەتکێنێ. دایم بە گڕی ئاگری تۆ سینە کەبابم. چاوم لە غەم و میحنەتت فرمێسک ئەڕژێنێ.